ئەم کاتان باش بینەرانی پرۆگرامی تەندروستی و ڕۆژوو، هیوای تەندروستیەکی باشتان بۆ دەخوازم. لە پرۆگرامی ئەمڕۆدا باس لەوە دەکەین ئایا بەڕاستی لە مانگی ڕەمەزاندا دەتوانین کێشمان دابەزێنین؟ لەگەڵ دکتۆرە ئەوین هیوا، پسپۆری خۆراک، باس لەم تەوەر دەکەین. دکتۆرە، سڵاوی خوات لێبێ، چۆنی؟ زۆر سپاس بۆ ئێوە. زۆر سپاس. ممنون. دکتۆرە، با سەرتا لەوە دەست بکەین، ئەرێ هەر بەڕاستی لە مانگی ڕەمەزاندا ئێمە دەتوانین کێشمان دابەزێنین؟ بێگومان، خۆی مانگی ڕەمەزان بۆ ئەوەیە کە پێداچوونەوەی بکەیت بە ڕژێمی خۆراکیت، بە تەندروستیت، هەم لایەنی ڕۆحیت هەم لایەنی جەستەی مرۆڤەکە. بۆیە دەرفەتێکی زۆر زۆر گونجاوە، خاستەن کاتیەکانی ژەمەکان دیاری کراوە و هەروەها دەوامەکان لەوانەیە کەمتر کرابنەوە، خەڵکێکی زۆر دەتوانێت کێشی دابەزێنێت، بەڵام بەپێی چەند ستانداردێک و بەپێی چەند ڕژێمێکی خۆراکی دەتوان ئەو کارە بکەن و لێی دەربچن. باشە دکتۆرە، ئەی بۆچی لە مانگی ڕەمەزاندا زۆر جار ئەیبیستین کەسێک ئەڵێ لە جیاتی ئەوەی من قەڵەو بم زەعیف بوومەتەوە، یان زەعیفم قەڵەو بوومەتەوە؟ ڕاستە، لەبەرەوەی ڕژێمی خۆراکیەکەیان ناتەندروست بووە، واتە بۆ کەسێک کە لە ڕۆژێکدا چەند کالۆری پێویستە، لەوە یان زیاتری خواردە یان کەمتری خواردە. بێگومان بۆ ڕێژە زۆرێکە ئەو هەموو کالۆریە لە نێو خۆراکەدا، ژەمی ئێواران زیاتر، ئەوە بێگومان کاریگەری دەبی لەسەر کێشی لەشیان. یان کەسانێک کەوا کێشیان کەمەوە دەیانەوێت کێشیان زیاد بکەن، ئەوانە خۆیان ئیشتیهای خۆراکیان ڕێک نییە، یاخود چەند مادەیەکی خۆراکیان وەکو ڤیتامین و کانزایەکان لە جەستەیاندا کەمە. بۆیە گەر تەعویزی نەکەنەوە لە کاتی ژەمی بەربانگ یاخود ژەمی پارشێو یاخود سوکە ژەمەکان، بێگومان تووشی ئەو مزاعەفاتانە دەبن. تۆ وەکو پسپۆڕێکی خۆراک چ ئامۆژگاریەکی بینەران دەکەی کە بە چ ڕێگایەکی تەندروست ئەتوانن کێشیان دابەزێنن؟ بەڵێ. یەکەم شت کە زۆر گرنگە ڕێژێکی باشی ئاو خواردنەوە و هەروەها ڕێژێکی باشی پرۆتین، لەبەرەوەی هەم ئاو خواردنەوەکە تەعویزی ئەو ئاوە دەکاتەوە کە لە جستیاندا لە دەستیان داوە، یاخود ئەو پرۆتینەش کەوا دەکات ئیشتیهای خۆراکیان ڕێک بخەن و هەروەها بۆ ماوەیەکی درێژتر هەست بە تێری بکەن، و هەروەها گرنگیش بە دانەوێڵەیەکان بدەن کە کەپەکێکی زۆری تێدابێتن. ئەو کەپەکە ینی وەکو ئەوانەی شۆفانە یاخود جۆیە یاخود بەرهەمە فرەدانەوێڵیەکانە یاخود ئەو بەرهەمانەی کە پاقلەمەنیەکان و بقولیاتەکانیان پێدەرن، دەتوان بۆ ماوەیەکی دوورێژتر بە تێری بمێنەوە. ئەی دکتۆر، خۆمان لە چ خواردنێک دوور بکەوینەوە کە ئەبێتە هۆی قەڵەوبوونی جەستەمان لە مانگی ڕەمەزاندا؟ بێگومان زۆر گرنگە کە هەر خۆراکێک دەیخۆیت ڕێژەکەی دیاریکراو بێت، واتە گەر ڕێژەی حەزت لە خواردنی چەور بوو، ئەوە لە هەفتەیەکدا دەتوانیت جارێک بیخۆیت یاخود دوو جار بیخۆی، بەڵام بە ڕێژەیەکی کەمتر. گرنگی بە کالۆریەکان بدەن و هەروەها گرنگی بۆ بدەن کە خواردنەکانتان ڕێژەی خۆی تێدا کەم بێت و هەروەها ڕێژەی چەوریە خراپەکان، چەوریە تواوەکانی تێدا کەم بێت، و خواردنی سوورکراو ئەوانەش هەمووی کاریگەری لەسەر سیستەمی هەرسی کەسەکە دەکات و هەروەها مێتابۆلیزم و زیندە فرمانەکانی جەستەی مرۆڤەکە خاو دەکاتەوە. دکتۆرە، خانمانی دووگیان تەندروستە لەم مانگەدا کێشیان دابەزێنن؟ خانمانی دووگیان لە هیچ کاتێکدا ڕێگەیان پێ نادرێت کەوا کێشیان دابەزێن، بەڵام لە هەندێک حاڵەتدا، لەو کاتانەی کە ئەو خاتونە خۆی obese ی پێ دەڵێن، قەڵەوی جۆری دووەم و سێیەمە و مەترسی دەخاتە سەر ژیانی کۆرپەلەکەی، ئەو کاتە پزیشکی تایبەت ڕێنمایی دەکات کەوا خۆی بە دوور بگرێت لە خۆراکە خراپەکان و هەروەها ڕێژەی ئەو وزەیە لەناو خۆراک وەری دەگرێت بۆی دیاری بکرێت. بە سەرپەرشتی پسپۆڕانی خۆراک دەتوان ئەو کارە بکەن. دکتۆر، ئەو هەڵە باوانە چین کە ئێمە لە مانگی ڕەمەزانە دەگرینە بەر و پێمان وایە ڕاستن و دواتر سەیرەکەین کە بەو هەڵانە ئێمە قەڵەو بووین؟ بێگومان هەڵە باوەکان یەکەمیشیان خەوە، کە خەوی تێک دەچی و ئەوەش وا دەکات هۆرمۆنەکانمان هەمووی تێک بچێتن، کە هەم کاریگەری ناڕاستەوخۆ ڕاستەوخۆش دەخاتە سەر کێش زیادکردنمان، و هەروەها لە خەستیەکی زۆر لەو خواردنە دەخۆن لە کاتێکی زۆر کورتدا. واتە باشتر وایە کە لەو ماوەی لە بەربانگ تاوەکو پاشێ و ژەمەکانیان بۆ چەند ژەمێکی بچووک بچووک دابەش بکەن، هەم دەتوانن بەوە کۆنتترۆلی شەکری خوێنیان بکەن کە ئینسۆلینیان ڕێک دەخات، و هەمیش بۆ ماوەیەکی باشتر تێر دەبن و هەم ئەو برسیەتیە زۆرەیان نابێت کاتێک دەکەونە سەر سفرەی بەربانگ. ڕاستە دکتۆرە، لە کاتی ڕەمەزاندا بێتاقەتیەک ئەمانگرێت، حەزمان لێیە دایم پاڵکەوین، هیچ جۆرە ئیشێک نەکەین و دانیشین بۆ خۆمان، ئەمە تا چەند ئەبێتە هۆکاری ئەوەی کە ئێمە قەڵەو بین؟ بێگومان نەجوڵان هۆکاری قەڵەویە، لەبەرەوەی ئەو خواردنەی کە خواردیتت نابێتە وزە بۆ جەستەدا، بەڵام زۆر گرنگە کە لەو کاتانەدا، کاتەکان کە خەوەکەت ڕێکخست، بەیانیەکەی هەندێک جوڵەت هەبیتن، پاشنیوەڕۆیەکە جوڵەت هەبیتن، یاخود بێ و ئەو خواردنە تەندروستانە لە ئێوارەدا ئامادە بکەیت، خۆت ئامادەیان دەکەیت، ئەمەش هەمیشە هەر دەبێتە جوڵەیەکی باش بۆ. خانەوادەکە هەموو. دکتۆرە هیچ جوڵەیەکی تایبەت هەیە کە بتوانین لە ماڵەوە بیکەین لەگەڵ ئەوەی کە بە ڕۆژوون کێشمان پەیدا بەزێت؟ بێگومان دەتوانێت هەر cardio یەکی بەسیت بیتن واتە ئەو وەرزشە هەوایانە بێت بۆ ماوەی دە دەقە تاوەکو 20 دەقە دەتوانێت بیکات بەڵام لە دەرەوە باشترە بێن لە نێو کەشێکی خۆشدا پیاسە بکەن یاخود ڕابکەن ئەوە سەعاتێک یاخود دوو سەعات پێش بەربانگ سوودێکی یەکجار زۆری دەبێت لە بۆ کێش دابەزاندن. باشترە کۆتا ئامۆژگاریت بۆ بینەران چییە بێت؟ چیان پێ ئەڵێی لە مانگی ڕەمەزاندا چۆن ئاگاتان لە کێشی خۆتان بێتن؟ بێگومان بۆ زۆرێک کەس ئەمە زۆر زەحمەتە لەبەرئەوەی هەم کۆبوونەوەی خێزان لەسەر یەک سفرە ئیشتیهای خۆراک زیاتر دەکاتەوە و هەموو خواردنە خۆشانەش ناتوانن ڕێگری لێ بکەن خەڵکی وا دەزان کە دەرفەتێکە و بەس لەو مانگە ئەوەندە دەخۆم بەڵام سیرکەن هەموو مانگەکانی تریش بۆ نەوشتی تایبەت هەیە کە دووبارە دەبتەوە بۆیە زۆر گرنگە ئاگیان لە تەندروستی خۆیان بی دایمەن ئەو نەخۆشیانە کە پەیوەستن بە خواردنەوە درەنگ نیشانەکانی بەدەر دەکەوی لۆیە ئێستا بە ئاگا بن لەسەر تەندروستیان زۆر گرنگترە کاتێک کە گەیشتە نێو تەمەنێک ئەوە بە کەڵکیان دێت و تەمەنێکی درێژتریان دەبێت ئیشاڵە. دکتۆر ئەوین زۆر سپاس بۆ زانیاریەکانت زۆر سپاس بۆ قسەکان زۆر سپاس کە لەگەڵماندا بووی. زۆر سپاس بە هیوای تەندروستی باش بۆ هەموو لایەک. بۆ هەموو لایەک ئینشەڵا. بەڵێ بینەران بەم شێوەیەش هاتینە کۆتا ئەڵقەی ئەمڕۆی پرۆگرامی تەندروستی و ڕۆژوو هیوادارین جێگای ڕەزامەندی هەموو لایەک بین. جارێکی تر پێتان دەڵێم ئاگاتان لە تەندروستیتان بێ هیچ شتێک لە تەندروستی گرنگتر نییە خوداتان لەگەڵ بێت.